سیستەمی نوێی موچە لە هەرێمی کوردستان کە حکوومەتی هەرێمی کوردستان بە چاکسازی ناوی بردووە ڕۆژانە لێرە و لەوێ. موچەخۆرانی هەرێمی کوردستان دێنێتە دەنگ و ناڕەزایی دەردەبرن. ئەمڕۆ بەشێکی بەرچاو لە پۆلیسەکانی بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستان و ژینگەی گرمیان لە گوندی ساڵحاغای نێوان باشێری کەلاری ناوەندی ئیدارەی گرمیان و باشێری خانەقین گردبوونەوەیکیان ئەنجامدا و بایکۆتی دەوامیان کرد. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستان و ژینگەی گرمیان دیارە فەرقێکی زۆر لە نێوان هێزەکانی ناوخوا لە موچەکانە، بۆیە ئێمە بڕیارمانداوە بە بایکۆتکردنی دەواممان هەتا و کاتی کە حکومەتی هەرێم بڕارێکی یەکلاییکەرەوە دەدات لەسەر موچەکانی ئێمە، چونکە ئێمە بەڕاستی غەرێکی زۆر زۆرمان لێ کراوە، بڕێکی زۆر زۆر لە موچەکانمانە بڕێمیش بووە هۆی ئەوەی کە هەموو کارمەندانی ناوخۆ تووڕەبوو هاتن لەسەر شەقامەکان و داوای مافی خۆیانەکەن. داوای کارەکەی ئێمە ئەوەیە لە حکومەت جیاوازی نەبێت لە نێوان هێزەکانی پۆلیسی ناوخۆ. ئێمە و بەرگری فریاکەوتن فەرقمان نییە، ئێمە و هێزەکانی زرێبانی فەرقمان نییە. ئێمە لە ناو جەلەولات دەوامانە کرد ئەگەر ئەوان ئەڵێن ئێمە ڕۆژ هەر ئەمریکیان پێمان کردووە ڕۆیشتوینە بۆ هەموو شوێنێت لە قەرەتەپە بریندارمان بووە. حکومەت هەر ئەمریکی پێمان کردووە وەکو هێزی ناوخۆ جێبەجێمان کردووە. ئێمە وەکو کارمەندانی بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستان و ژینگە گرمیان بڕیارماندا لە ئەمڕەوە دەوام بایکۆتی دەوام بکەین لەبەر ئەوەی فەرق هەیە لە ناو هێزەکانی ئاسایشی ناخوا. هێزی ئاسایشی ناخۆ کاتێک کەوترا وەزارەتی ناخۆ هەموو بەشەکانی دەگرێتەوە بە بەرایەتی پۆلیسی و بەرگری فریاکەوتن، کاتێک بەرگری فریاکەوتن و زێرەوانیان خستە سەر وەزارەتی ناخۆ لەبەر موچەکانیان بوو. ئێمە و بەرگری فریاکەوتن و وەزارەتی ناخۆ یەک هێزین، هەمومان هێزی وەزارەتی ناخۆمان بێڵن. بەڕێوەبەری پۆلیسی دارستان و ژینگەی گرمیان لەگەڵ تەواوی داواکاری پۆلیسەکانیدایە. هاوکات باستەوەش دەکا کە سەروی خۆی لەو کێشەیە ئاگادار کردووەتەوە. ئێستا کە لەگەڵ دارستانی هەرێم قسەم کردووە، قرارە لە ماوەی هەموو ڕۆژە وەزارەتی ناوخۆ لەسەر ئەو وەزە قسە بکات لەسەر چۆنێتی ئەو موچە و شتانە. بەڵام پێم وتن وتم ئەگەر بە قسەی منەکەن وەکوی کە بەڕێوەبەرتانم پێم باشە کە سەبرتان هەبێت، حملتان هەبێت بۆ ئەوەی کە بزانین نەتیجەی ئەخیرە گاتە کوێ. پۆلیسەکانی بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستان و ژینگەی گرمیان هێندە نیگەران و بێزارن لە کەمکردنەوەی موچەکانیان. دەڵێن پێداچوونەوە بە لیستی موچە یان لە ناوچوونمان لە دەریای ئیچە، ئەوەیان وەکو دروشمێک بەرز کردوەتەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گرمیان.